بە پێی بەدواداچوونی ڕێکخراوێکی ئەڵمانی هێنانی ژنی دووەم لەلایەن پیاوانەوە لە دەڤەری گەرمیان لە نێوکەم پیاوارەکاندا ڕووی لە زیاد بوون کردووە ڕێکخراوێکی تایبەت بە منداڵانیش پێی وایە کە بەردەوامی ئەو دیاردەیە کارەسات بۆ منداڵان دەخڵقێنێ دیار ئێمە وکو ئاگدارین چینە ناو خەڵک و ئەو ژنانەی کە تووشی و حاڵەتان نەبوونە بڵێ مێردەکانیان ژنی بەسەر هێناوە بە تایبەتی ژنی عەرەب ینی پیاوی وا هەیە موالیدی شەستە ژنی هێناوە موالیدی 91-95 85 یاخود 98 و زۆر جاریش ئێمە ئەبینین یان ژنەکان گلەیەکەن ئەڵێ ئمە ترسمانەیە لەوەی پیاوەکانمان ژنی عەرەب بێنی ئەڵێ ناوێرینی چیان لەگەڵ بڵێن هەشتێک بڵێن ئەڵێ ژنی عەرەب هەیە بە 500,000 یاخود بە بەلاش یانەوەیە کە گرازێکی بۆ بکەم ئەم کێشانە هەیە بە زۆریش ئاوارن و ئەو خۆی لە خۆیە کە باسی ژنی دووەمەکەی دڵنیا بکە هەر ئەوانی کە خێزاندارن مناڵی تریان هەیە زەرەرێکی گەورە بمناڵانەیە جگەلەوە لە هەمان کاتە ژنی دووەمیش هەر زەرەرە چونکە هەندێک لەو کچانەکە بەڕاستی زەواجیان پێکردلایەن کەسە کاریانەوە تەمەنی یاسایان تێپەڕ نەکردووە بەڵام بەداخەوە لێرە لە چ دادگایەک ئەو کچانە مارە ئەکرێن ئەوە بۆ خۆیەکێکە لەو کێشانەی کە ڕوبەڕووی بنێتەوە تایسەش چارەسەری نیە وە کاردانەوەی لەسەر مناڵەوە تۆ خێزانێک پەرتەواز بێت زەرەرمەندی یەکەم لە زەواجی دووەمە مناڵان ئافرەتان و چالاکوانانی بواری ئافرەتان داواکارن کە ڕێگری بکرێ لە قۆستنەوەی کەمدرامەتی و خراپی باری ئابووری ئاوارەکان لەلایەن هەندێک لە پیاوانەوە من داوا لە هەموو ڕێکخراوەکانی ژنان دەکەمەوە هەموو ڕێکخراوەکان کە کۆمەلگەی مەدەنین بێنە دەنگ لەسەر ئەو شتە و قبوڵی نەکەن یاردێکی زۆر ناشرینە بەڕاستی بەڵێ ئێمە وەکو کۆمەڵی ئافرەتان لەگەڵ ژنی دووەمانین و هەروەها لەگەڵ ئەوە دانین کە ئافرەتە ئاوارەکان ئیستیغلال بکرێن لەلایەن پیاوانەوە چونکە ئێستا ئافرەت ژنهێنانی دووەم زۆر زۆر ڕوو لە زیاد بوونە پەرەسەندنی دیاردەی هێنانی ژنی دووەم لە نێو ئاوارەکاندا بۆتە گرفتێک و خێزانەکانە دەڤەری گەرمیان لە ئێستاوە بەدەستیەوە دەناڵێن بۆیە ئەرکی سەرشانی هەموو تاکێکی کۆمەڵگەیە کە ڕێگری لەو دیاردە ناپەسەند دەبکە بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان